جگەرە حرامە بەداخەوە زۆر کەس و زۆر کۆلکە مەلایەڵێ جگەرە حرام نییە. ماڵەوە دان کۆلکە مەلا و کۆلکە مەلای خوێنەواری وان بینیوە ئەلێ کوڕە خۆ جگەرە زۆر ڕقمە سێنی میوەی بەهەشتە. حاشەوە لیلا ئەمە درۆ و بوختانە بەدەم خوا و پێغەمبەرەوە. خوا و پێغەمبەر سەڵە الله عەلەیهی وەسەلەم نەیفەرمۆ جگەرە میوەی بەهەشتە. زۆر کەسەیە، زۆر کۆلکە مەلا هەیە، خۆی فیشەی جگەرەی دێ بۆی بیشەرعێنێ بۆ بیشەرعێنێ بۆ خۆی. ئەلە خۆ جگەرە لە قورانە ناوی نەهاتووە، جگەرەش لە قورانە ناوی هاتووە. خوای گەورە لەو قورانە پیرۆزە کە دەستوری ژیانمانا فەرمێ یحل لەهم الطیبات و یحرم علیکم الخبائث، هەر شتێ زەرەری هەبێ مادی پارە و پول و جلفان زەرەری هەبێ لاشەیی جسمی ئەوە ئەو شتە حرامە. خۆ تلیاک و عەرەق و تلیاک و حەشیشە و ئەم مادە هۆشبەرانە مانەش لە قورانە ناوی نەهاتووە. هەموو ئەو حرامکراوانە ئەسنە ژێر ڕۆشتانی ئەم ئایەتە قورئانیە پیرۆزەوە. خوای گەورە بە عەزەمەتی خۆیەوە ناتوە شت شت وردی کاتەوە بە یەک ئایەت هەمووی براندۆتەوە. هەر شتێ زەرەری مادی هەبێ، جەستەیت هەبێ، لاشەیی هەبێ، تووشی نەخۆشیت کە حرامە. جگەرە ئەمڕۆ هەموو مەبحەسە عیلمیەکان و هەموو توێژینەوە و هەموو دکتۆرە بەرزەکان و عیلمی پزیشکی دەڵێت جگەرە حرامە. یەکەم، جگەرە سەبەبی ڕەیسی گەورەیە بۆ نەخۆشی سەرەتان. بۆیە لە کولی پاکەتێ نووسراوە سەبەب ڕەیسی لسەرەتان، سەبەبی هۆکاری یەکەمی توشبوون بە سەرەتان جگەرەیە. دکتۆر سامان خۆشناو کە دکتۆرێکی کوردە، خوای گەورە لێی خۆش بێ ئێستا لە ژیانە ماوە. ئەفەرمێ یەکەم هۆکار لەسەر ئاستی جیانە بۆ توشبوون بە نەخۆشی سەرەتان جگەرەیە. جگەرە حرامە و زەرەری زۆری هەیە. دووەم زەرەری جگەرە ئەوەیە ئیسرافە و پارە سوتاندن و بە بەلاشدان و بە فیرۆدانە. هیواهەیە لە شەو ڕۆژێکا سێ چوار پاکەت جگەرە ئەخوا و فیشەی دێ، ئەم پارەی لە دەمی ماڵ و مناڵی کردۆتەوە. کورە ماڵ ئاوادان هەیە بە قەرز جگەرەی هێناوە، ئەم دوو کەلا سووتێنێ مەی سرافە لە دەمی ماڵ و مناڵی کردۆتەوە. خوا فەرمێ ئینە المبەذیرینە کانوا من ئیخوانی شەیاطین، ئەوانەی دەست بڵاو و ئیسرافکەرن ئەوانە برای شەیتانن. سێیەم زەرەری جگەرە ئەوەیە تووشی نەخۆشی قورست دەکا، تووشی جیرانی سیەکان، بۆریەکانی دڵ، بۆریەکانی سی، تووشی ئەوە دەکا ناوسکت ڕەش دەکاتەوانێ، تووشی جەڵدەت دەکا، تووشی تەگە نەفەسیت دەکا. بڕۆ لە دکتۆرە بەرزەکان بپرسن، هەرچەند بەداخەوە هەندێک دکتۆر خۆی دەیکێشێ بەڵام ئەمە دەلیل نییە لەسەرەوەی کە جگەرە زەرەری نییە. هەرۆکو چۆن زۆر مەلا دەیکێشێ بەڵگە نییە لەسەرەوەی کە جگەرە حرامە، بەڵکو لە ڕووی عیلمی و لە ڕووی عیلمی پزیشکیەوە جگەرەم زەرەرانەی هەیە. و بۆیە زۆر کەس لە کۆتایی تەمەنیدایان لە تەمەنێکی ناوەختەدا تووشی سەرەتان دەبێ. هەر شتێکیش زەرەری مادی و جەستەیی و نەخۆشی هەبوو ئەوە دەبێ بزانی حرامە، جگەرە حرامە. جگەرە سێ جار حرامە. جاری یەکەم ئەوەیە زەرەر لە خۆت دەدەی و زەرەر بە خۆت دەگەیت و دەمار و سی و جەرگ و دڵت هەمووی ڕەش دەبێتەوانەوە تووشی سەرەتان و جیرانی دەمارەکان و جەڵدەت دەکا. دۆمیان لە دەمی ماڵ و مناڵتی دەکەیتەوانێ کە ئەوان ڕم بێ پارە نەبێ بیاندەی تێ بە مناڵەکان خەرجیکەن، خۆ دەچی بە قەرز پاکە لەو دوکان و لەو شوێنانە دێنی. سێمیشانەوەی لە شوێنی گشتیدا بیخۆی حرامە، چونکە کە تۆ خوارد دەگەر بەرامبەرەکەت نەی خوارد ئەی ژۆک وای جگەرە بخوا. دکتۆرە بەرزەکان دەڵێن ئەو کەسەی کە جگەرە دەخوا لە قەرەباڵغیدا ئەگەر ئەوانەی دەوروبەری نەیخۆن کە تۆ خوارد و دووکەڵەکەت کرد بەسەر ئەوانە، ئەوانیش هەڵی دەمژن وەکوا جگەرەیان خوارد دەبێ. بۆیە جگەرە لە شوێنە گشتیەکان، لە ناو کۆڕ و مەزیسە، لە قەرەباڵغیدا، لە ناو پاس و سەیارەدا، لە ناو دائیرەدا، لە ناو کۆڕ و کۆمەڵ و سیمیناردا، لە هەر شوێنێ قەرەباڵغی لێبێ حرامە جگەرە بخۆی، چونکە گوناهی بەرامبەرەکەشت دەگاتێ. کەواتە جگەرە حرامە. ئەو کەسەی خوا، ئەو کەسەی کڕێ، ئەو کەسەی فرۆشێ، ئەو کەسەی ئیشی تیاکە لە مامەلە، ئەو کەسەی کرێکاری تیاکە، ئەو کەسەی گوازێتەوە بە سەیارە، جگەرە حرامە. قەتعیەن نابێ ئینسانی موسڵمان بیخوا.